ئازیزانم ئۆڵۆمپیادی ساڵی 2012 لە لەندەن کۆتایی پێهات لە ساڵان و چەند مانگی بەر لە دەستپێکردنی ئۆڵۆمپیادی 2012 باری ئاسایشی و هەروەها گرتنەبەری ڕێوشێنی ئاسایشی مەسلەیەکی ئێجگار گرنگ بووە کە دەکرێت بگوترێ کرۆکی مەسەلەکان بووە لە سەرکەوتنی ئۆڵۆمپیادی 2012دا. وازیەکان تەواو بوون، ئۆڵۆمپیادیش کۆتایی پێهات بەبێ ئەوەی ڕووداوێکی سەرەکی ڕووبدا وێڕای ئەوەی کە نیگەرانی هەبووە لەسەر ئامادەکاریەکان بۆ باری ئاسایشی لە ئۆڵۆمپیاددا. هەندێک ڕۆژ لەبەر ئاپۆڕەی خەڵک نەدەتوانرا ئەو جموجۆڵانەی هەن بزانرێن، نە هەر ستادیۆمەکان بەڵکو زۆرێک لە شوێنەکانی تری ناو لەندەن و بەریتانیاش بەگشتی لەوانە بوو ئامانجی سەرنجڕاکێش بووبن بۆ تێرۆریستان. وەک خۆ ئامادەکردن ڕێکخەرانی ئۆڵۆمپیاد و حکوومەتی بەریتانیاش پلانێکی گەورەی ئاسایشیان پیادە کرد. لەشکری بەریتانیا لە ئامادەباشیدا بوو بۆ وەڵامدانەوەی هەر هێرشێکی تێرۆرکاری. کاربەدەستان دەیانگوت وەک چۆن ناهێڵن دەرفەتێک بۆ مەترسی هەبێ ئاوهاش ناخوازن ژینگەیەکی گەمارویی دروستکەن. کاتێکیش کۆمپانیای ئاسایشی جیفۆر نەیتوانی ژمارەی تەواو و پێویستی پاسەوانان دابین بکە، لەشکری بەریتانیا هەزاران سەربازی لە ماوەیەکی کورتدا خستە کارەوە. سەرۆکی کۆمیتەی ڕێخستنی ئۆڵۆمپیاد سەردانی هەندێک لەو سەربازانەی کرد لە نزیک ستادیۆمی ئۆڵۆمپیادی لەندەنەوە. ڕێخستنی ئۆڵۆمپیادی ئەمساڵ لە ئاستێکی بەرزا بوو، پرۆفشناڵانە بوو، جۆشە خۆشێکی تایبەتی هەبوو، بە جوانی کاریان کردبوو، سەرنجی گەورەی ڕێکخراوەی ئۆڵۆمپیکان بەلای خۆیان دەڕاکێشا. ڕێک بەر لەوەی ئۆڵۆمپیادی 2012 دەست پێ بکات، دەیڤد ڕۆبنس ڕاوێژکاری ئاسایشی باسی لەوە کرد ڕێکخەران ئامادەنی، بەڵام ئێستا دەڵێ بەرنامەڕێژی و کردنی هەموو وازیەکان دەبنە نمونە بۆ ئۆڵۆمپیادەکانی داهاتوو. تا ئەو پەریڕادە بەختیاوەریان بووە و بەخت بەشێکی وازیەکەیە و لە بەرنامە ڕێژیکی باشدا ڕەنگدەداتەوە. هەموو شتێکی بێجگە لە جیفۆر سەرکەوتنێکی گەورە بوو. ڕووداوی ئاسایشی لە وازیەکاندا کە جێی سەرنج بوون ئەوە بوو کەسێک بوتڵەبیرەیەکی گرتە وەرزشەوانێکی ڕاکردن بەر لەوەی بگاتە کۆتایی ڕاکردنی 100 مەتری. هەروەها ژنێکی هندی کە بە شێوەیە لە شێوەکان چوو بۆ ناوتیمی وڵاتەکەیەوە لە مەراسیمی کردنەوەی ئۆڵۆمپیادی 2012دا. هاوکاتی نزیکبوونەوە لە تەوابوونی ئۆڵۆمپیادی ئەم ساڵ ژمارەیە لە گەورە کاربەدەستان بەشداریان لە مەراسیمێکی یادکردنەوەدا کرد وەک چلەمین ساڵیادی کۆمەڵکوژی ئیسرائیلیەکان بەدەستی میلیشیا فەلەستینیەکان لە ئۆڵۆمپیادی ساڵی 1972 میونخدا. بۆ ئۆڵۆمپیادی ئەم ساڵیش ڕێکخەران سوور بوون لەسەر ڕێگەگرتن لە دووبارەبوونەوەی ڕووداوێکی لەو شێوەیە کە جێی نیگەرانی زۆرێک لە وڵاتانە و ئۆڵۆمپیادی ئەم ساڵی 2012 لە لەندەن بەبێ گرفتی گەورەی ئاسایشی کۆتایی پێهات.